ماڵەکەی ئەسپەکەم دەکەی ئاسنگەر؟ ئەرێ، دەیبینم. بەو ماڵە چکۆلەوە چ ئەڕابەیەکی گرانبایی هەیە. سانکتوس دەڵێی؟ نا، وا دیارە میوانی هەیە. کەوایە ناوی سانکتوسە. ئەرێ، پلۆتۆنیوس سانکتوسە. کەوایە خاوەن ماڵ پلوتونی سانکتوسە. مەگەر ناڵت نەدەویست؟ مەگەر نەخۆشی؟ ئەگەر ئیزن بدەن بیروباوەڕم سەبارەت بە سەفەری ئیمپراتور بڵێم. بڵێ. بێگومان دیداری ئیمپراتور لە ئورشەلیم سەردانێکی ئاسایی نییە، ڕەنگە بە هۆی خۆڕاگری بەنی ئیسرائیل لە کاری دروستکردنی مەعبەدی ژوپیتێر، ئەم سەردانە چاوترسێنکردنی لایەنگرانی یەهوەشی لەگەڵ بێت. بەڵێ، بەڕاستی هەروایە. چەندە گەوجن ئەم ئەولادەی ئیسرائیل کە وا دەزانن لە بەرامبەری دەستەڵاتی ئیمپراتوری گەورەی ڕۆم و خودایانی بەدەستەڵات و توانای مەریخەوە دەتوانن خۆڕابگرن دۆستان ئەگەر هەر لە هەوەڵەوە هێشتبایان کە مەعبەدی ژۆپێتەر ساز بکرێ و پەیکەری ئیمپراتور لە مەعبەدی ئۆرشەلیمدا دابنرێت، ئەم هەموویان لێ نەدەکوژرا دۆستان. هەر ئەو کارەی کە لە سەرەتاوە بێ خوێن ڕێشتن جێبەجێ دەکرا، بە خۆڕاگری بێ ئاکامی بەنی ئیسرائیل پاش سێ ساڵ، بەڵام پاش کوژرانی زۆر کەس بەڕێوە چوو. لەوان گەوجتر ئەم مەسیحیانەن. نازانم ئەمانە لە خودای نەبینراو چیان دیوە کە ئەو لە خودایانی بەهێزی ڕووم بە باشتر دەزانن و گیانیان دەکەنە فیدای. خودایەک کە بەشەر نازانێ بە چ شێوەیەکە، نازانێ پیاوە یا ژن، ناتوانێ بۆ ئەو پەیکەرێکی بتاشێ، چۆن دەتوانێ ئەو پەرستش بکات؟ ئەگەر ئەو خودایەکی بەهێز بوو، پەرستشگەرانی ئەوەندە پەست و لاواز نەدەبوون. خۆتان ناڕەحەت مەکەن عالی جەناب. شێتیی بەرەی مرۆڤ هیچ سنوورێکی بۆ نییە. تەنانەت نەیتوانی لە پێغەمبەری خۆشی دیفاع بکات. تاقمێک جوولەکە لە خاچیان دا. شان و شکۆی ئاپۆلۆن کوڕی بەهێزی ژۆپێتێر خاوەنی شکۆ تەماشا بکەن، لاوازی و بێدەسەڵاتی کوڕی خودای ئەوان دەبینن. دەڵێن لە ئایینی ئەوانەدا عیسا کوڕی خودا نەبووە، بەڵکو پێغەمبەری خودا بووە. یەکێ لە خەشەکانی مەسیحی پاش لە خاچدرانی عیسا ئەم مەسەلەی باب و ئەولادەی بۆ ڕاکێشانی زیاتری ڕۆمیەکان بەرەو ئەو ئایینە وەڕێخست. ڕەنگە لە ڕۆمیەکانەوە فێربوونە کە کوڕێک بۆ خودای خۆیان ساز بکەن. ببورن خاوەن شکۆ، کۆبوونەوەی ئەمڕۆ بۆ باس سەبارەت بە بیروباوەڕی مەسیحییەکانە یا جەنابی دیوکلتیانوس بۆ مەسەلەیەکی گرنگتر ئێمەی بانگ کردووەتە ئێرە؟ ئافەرین. مەبەستی ئێمە زۆر گرنگتر لەم قسانەیە. بێگومان هاتنی ئیمپراتور کاری یەکجار زۆری هەیە کە مەبەستی باسی ئەمڕۆی ئێمەش سەبارەت بەمەیە. هاتنی ئیمپراتور بۆ فیلادلفیا دەبێ ڕووداوێکی گەورە بێ. ئەتۆ پرۆتۆسی بەڕێز. بەڵێ گەورە. دەبێت تەواوی مەعبەدەکان تەعمیر بکرێت. پەیکەرێک لە ئاگۆست لە مەعبەدەکاندا دابنێن، مەعبەدی ئاپۆلۆن، پلۆتۆن، سیبلین، مریخ، دیانا و تەنانەت میترا و هەرچی کە نێوی مەعبەدی لەسەرە و خودایەکی تیادا پەرستش دەکرێ چ ڕۆمی و چ غەیری ڕۆمی. بەڵام شارەداری بەڕێز جەنابی سۆدینیانوس دەمەوێ پەیکەرێکی تازە لە ژیانوس خودای دەروازەکان لەسەر دەروازەی شار دابنرێت. ئەو کارە دەکەم قوربان. و بەڵام مارتینوس سەرۆکی دایەرەی ماڵیات بە سەرنجدان بە پێشینەی دۆستی لە نێوان من و ئیمپراتۆر، دەبێت دیارییەک شیاوی بەڕێزیان ئامادە بکەی. چۆن؟ لەمڕۆوە ماڵیاتەکان دوو بەرابەر بکەرەوە. چۆن عالی جەناب؟ هەر ئەمان ڕادەیەش بە زۆر کۆ دەکەینەوە. جەنابی مارتینوسی بەڕێز، نێرە ڕۆما و نە ئەمانەی کە ئێمە بەسەر یاندا حکوومەت دەکەین ئینسانن. ئەمانە ژمارەیەک حەیوانن کە ئەگەر شیرەکەیان نەدۆشن دەبێتە بەشی گوێلکەکانیان. کەوایە بیاندۆشن. بیاندۆشن. بەڵام دیناسیۆسی بەڕێز، ئەمفیتاترێکم دەوێت شیاوی خزمەتی ئیمپراتۆر. گلادیاتۆرگەلی زۆری تیادا کۆبکەنەوە، شێر و ورچگەلی دڕندە و هەروەها ژمارەگەلێکی زۆر لە مەسیحییەکان. مەسیحی بۆچی خاوەن شکۆ؟ دەزانم کە دڕندەیی لەگەڵ خوڵق و خووی پزیشکاندا یەک ناگرێتەوە. زۆر سەیرە ئێوە ئەوەندە زەینکوێر نەبوون جەنابی تەلمیخە. دەی لە ئێوە دەپرسم، ورچەکان و شێرە دڕندەکان دەبێ بە چ شتێک ببنە هۆی کەیفخۆشی ئیمپراتۆر؟ دەی ئاشکرایە، زەوینی فیلادلفیا دەبێ لە خوێن پاراو بکرێت، خوێنی مەسیحی. گالوس؟ بەڵێ گەورەم. هەر ئێستا بڕۆ بۆ لای ئادۆنیا و پێی بڵێ جێگای خۆی بگۆڕێ. ڕەنگە پلۆتۆن لە ژێر ئەشکەنجەدا قسەی کردبێ. یانی پلۆتۆن؟ ئەرێ. خاوەن شکۆ، ئەگەر قسەی کردبا، ئادۆنیا دەبوایە تا ئێستا قۆڵبەست کرابا. ڕەنگە بە ئەنقەست نەیانگرتبێ تا وەکوو داوێک کەڵکی لێ وەربگرن و ئەو لەگەڵ تەواوی لایەنگرانی پێکەوە قۆڵبەست بکەن. کەوایە دەبێ ئەم کارە بکەین، وانییە؟ بڕوانە گالوس، ئەگەر بڕیار وابێ تۆ لەگەڵ شێرێک بە تەنێ لە قەفەسێکدا بژیت، دەبێ زیاتر لەوەی کە عەقڵت دەیبڕێ خۆت بپارێزی. ئاگات لە خۆت بێت. ڕەنگە دۆنیایان خستبێتە ژێر چاودێری. بە چاوان گەورەم. هەی هەی. کارم بە جەنابی ماتیوس هەیە، مەسەلەیەکی زۆر گرنگە. لێرە ڕاوەستە. سلام عەرزەکەم قوربان، گیانم بە فیدات قوربان. چ هەواڵ خۆشحاڵ بیتە بەرچاو. بە دوای ئەوەدا چووم. لە سەرەتا لە ئاهەنگی سووتاندنی ئەو مەسیحیا بەشداری کرد. ئافەرین. پاشان چووە ماڵی بابی ئەو لای مەسیحیا. ئافەرین. دەستت ماچ دەکەم قوربان. ئافەرین. شانت ماچ دەکەم تۆ لە قوربان. حەسار ڕاست.